بالتالي طلبنا الآن نحن نستمر طلبنا أن نراجع. پاش پێشکەشکردنی دەستلەکارکێشانەوە لەلایەن عادل عەبدولمەهدی، گفتوگۆکان لەسەر ئایندەی عێراق و ڕەوشی حوکمڕانی چڕ دەبێتەوە. بەپێی وتەی شارەزایانی یاسایی و دەستووریش، عێراق لەبەردەم دوو ئەگەردا خۆی دەبینێتەوە. بەپێی دەستوور، پاش ئەوەی سەرۆکوەزیران دەستلەکارکێشانەوە پێشکەشی پەڕڵەمان دەکات، پەڕڵەمانیش پەسەندی دەکات و بڕیارەکەی ئاڕاستەی سەرۆککۆمار دەکرێت، ئەوکات سەرۆککۆمار بەپێی مادەی 81 لە دەستووری هەمیشەیی، دەسەڵاتەکانی سەرۆکوەزیران لە کاتی چۆڵبوونی پۆستەکە پیادە دەکات. سەرۆککۆمار لە ماوەی 15 ڕۆژدا کاندید بۆ پۆستەکە پێشکەشی پەڕڵەمان دەکات و کاندیدەکەش بە پشتبەستن بە مادەی 76 ی دەستوور دیاری دەکرێت. پاشان سەرۆک وەزیرانی نوێ ناوی وەزیران نوێکان بۆ پەسەندکردن پێشکەشی پەڕڵەمان دەکات و دەشکرێت چەند وەزیرێک لە شوێنی خۆیان بمێننەوە. بەڵام ئەگەر هاتوو کوتلە گەورەکانی پەڕلەمان لەسەر کاندیدێک ڕێک نەکەوتن یان کاندیدی ڕاسپێردراو بۆ پێکهێنانی حکومەت نەیتوانی لە ماوەی دیاریکراودا ناوی کاندیدەکانی ڕادەستی پەڕلەمان بکات تا متمانەیان پێ بدرێت، ئەوا ئەو کات عێراق بەرەو هەڵبژاردنی پێشوەختە هەنگاو دەنێت و حکومەتی ئێستا بە مانەوەی عادل عەبدولمەهدی یان نەمانی لە ژێر ناوی کاربەڕێکەردا تا هەڵبژاردنی داهاتووی ئەنجومەنی نوێنەران بەردەوام دەبێت. ئەوکات تەنها سەرۆک وەزیران ناگۆڕدرێت، دەبێت لەسەر بنەمای دوایین هەڵبژاردن ڕێکەوتن لەسەر هەرسێ سەرۆکایەتەکەی عێراق بکرێتەوە و سەرۆکانی حکومەت و کۆمار و پەڕلەمانیش دەکەونەوە بەر نەشتەری ڕێکەوتنی لایەنە براوەکانی هەڵبژاردنی پێشوەختەی پەڕلەمانی عێراق. ئەوەی کە دۆسیەکە ئاڵۆز دەکات ئەوەیە کە دەستوور ئاماژەی بە چۆنێتی مامەڵەکردن لەگەڵ دەستلەکارکێشانەوە نەکردووە، تەنانەت لە پەیڕەوی ناوخۆی ئەنجومەنی وەزیرانیشدا ئەم حاڵەتە ئاماژەی پێ نەکراوە، تەنیا ئەوە نەبێت کە لە مادەی 81 ی دەستووردا هاتووە لە ئەگەری چۆڵبوونی شوێنی سەرۆکوەزیران بە هەر هۆکارێک بێت لەلایەن سەرۆککۆمارەوە شوێنەکەی پڕ دەکرێتەوە. لە ئێستاشدا دیار نییە کە پاش پەسەندکردنی دەستلەکارکێشانەوەکەی عادل عەبدولمەهدی لە لایەن پەرلەمانی عێراقەوە ئایندەی ململانێکان بە کوێ دەگات؟